پێش بچێ لە هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکادا سنووردار نییە بە کاندیدە ناسراوەکانی وەک دۆنالد ترەمپ سەرۆکی ئەمریکا و کاندیدی کۆماریەکان هەروەها جۆ بایدن ڕکابەری دیموکراتەکان بەڵکو چوار کاندیدی دیکە لەم هەڵبژاردنەدا چێبڕچێ دەکەن هەرچەندە ئەوان کاندیدی نادیارن بەڵام ڕەنگە ئەم چوار کاندیدا ڕۆڵی خۆیان هەبێت لەسەر قالکردنی دەنگدەران و سەرنجام کاریگەریان لەسەر بەختی یەکێک لەم دوو کاندیدە پێشەنگە هەبێت هاوی هۆکینز یەکێک لە دامەزرێنەرانی پارتی سەوزی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەندامی یەکێتی سەندیکای بازرگانی و چالاکوانی بواری ژینگەیە لە نیویۆرک لە 24 بۆنەدا خۆی بۆ چەند پۆستێک کاندید کردووە بەڵام هەوڵەکانی تاوەکو ئێستا شکستیان هێناوە هاوکینز تەمەنی 68 ساڵە و بە گشتی لە دژی کۆماریەکان و دیموکراتەکانە جەخت لەسەر بنیاددانانی بزوتنەوەیەکی سیاسی و کۆمەڵایەتی زیندو و چینی کرێکار و سەرمایەداری بە گشتی دەکاتەوە لە پێنجی ئایاردا هاوکینز ئەنگوێلا وۆکەری وەک جێگری سەرۆک دیاری کرد لە ئەگەری سەرکەوتنی لە هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکادا کە چالاکوانێکی کرێکاری ئەفریقی ئەمریکیە و کاری شۆفێری پاس و بارهەڵگری دەکات گلۆریا لاریڤا چالاکوانێکی سۆسیالیست کاندیدی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکایە بۆ پارتە سۆسیالیست و ڕزگاریەکان داوای ئاشتی و ئازادی دەکات ئەم ساڵ دەیەمین جارەتی کە خۆی بۆ پۆستی سەرۆک یا جێگری سەرۆک کاندید دەکات لە مەکسیکۆ لەدایک بووە و لیۆنارد پێلتێری وەک جێگری سەرۆک کۆمار لە هەڵبژاردنەکان دیاری کردووە کە چالاکوانێکی مافی مەدەنی ئەمریکیە و تەمەنی 66 ساڵە ڕیان کارۆڵ مامۆستایەکی ئەمریکیە و کاندیدی سەرۆکایەتیە بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا لە ئەنگری ئایدۆلۆژای دیموکراتی مەسیحیە لە پێنجی نیساندا کاندیدکردنی خۆی ڕاگەیاند پاش ئەوەی دوورکەوتنەوەی لە کۆنگرەی پارتەکەی ڕاگەیاند کارۆڵی 70 ساڵ ئەمار پانێلی لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی کۆمار دیاری کرد بەڕگەس هیندیە و دایک و باوکی لە کۆتاییەکانی 1960 هاتنە ئەمریکا جۆی جۆرگنسن سیاسەتمەداری ئەمریکا و کاندیدی سەرۆکایەتی ئازادی لە یەکی ئایاری ساڵی 1957 لە لیەر تیڤی لە ئیلینۆی لەدایک بووە لە زانکۆی بایلۆر زانستی دەرونی خوێندووە و خاوەنی بڕوانامەی پرۆفیسۆرە لە بەڕێوەبردنی بازرگانی لە زانکۆی میتۆدی باشوور جێرمی کۆهن چالاکوانی سیاسی و بازرگانی ئەمریکای تەمەن 38 ساڵی بۆ پۆستی جێگری سەرۆکی ئەمریکا لە کەمپینەکەی دیاری کردووە